حماغا لەناو ئێمپەر تەلەفۆنیان بۆ کردووە ئەو دوو پەنجەرەیە بینن کراوەتەوە سەرچاو نەخوا بەخێر بن حرمەتانێ مەمنونین بە قوربانە بن زۆر سپاس هەموو ماڵێک لەورێ ماڵی خۆمان هیچ فەرقی نییە مەمنونین حرمەتانەیە قوربانتان بم زۆر مەمنونین برا گەورە حەماغا تەلەفۆنیان بۆ کردووە ئەو دوو پەنجەرەیە کراوەتەوە جەماعەت حەماغا 150,000 دیناری عێراقی پێ بە تەمایە سیارە بکڕێ کێ ڕسمی سیارەی هەیە و ئێفرۆشێ بۆ مابنێرە سپاسێگەین بۆ مابنێر ڕسمەکان چکە ڕسمەکان دانێم ها دانێم دوای من دەی لا بيش وش تيجي تيوت بخوا نبخواتم خوای جا پێ بەخشی خوای پێ بەخشی جان ئەوە سیارەکەی بە قوربانە بە سیارێکی پاک و خاوێنە بەجددی ئەو نەڕۆیوە وەڵای حەز ناکەم باران لێ باڵە باش ژەنگ نەکە حەمەکیان ئەرە وەڵا پێیان خۆش نییە سێریکە سێ و ناو شتێکە حەمەرە نەگەشتی تایبەتی بۆ کراوە خاڵە حەمە سێ و ئاوێنەکە بەخوا ئەوە لە دەلاخانە زایچی ها باباوەتە لێرە دەریا وەڵای دەریانە ناو حەماغا ئەرە وەڵا ئێتر کاکە سێرکە کاکە ئەو نە بێ و بیان و مەگریا باشە ئەم باە 47 سارێتر لە خزمەتە کاتی فازی نییە ئێتە حەمەجان ئەوە سیارەکەیە ماشەڵڵا دڵ نایە سێریکەی عقدە باشە وەرسی دوا شتەکەشی کاکە ئەوە تا ها سێریکە بەخوا تایی لۆکە لۆ سی ماشەڵڵا بەڵە ئەمە ئیشی بەقاڵی پێکراوە یەخوا و لە شیە ساغ سی چەند جوان و پاک ئەرە بەخوا سێریکە چەند جوانە سێریکە ماشەڵڵا سێریکە ئەها بەخوا سێریکە بەخوا ئەو چ ئەو تەلێ بۆ گۆڕی حەمەجان زۆر جوان ماوەتەوە ها چاو لەوە مەکە ئەو بە دوو دڵۆ بڵەحیم ئەو ئەکسە کەپسە بێتەوە ئەمە بووی هەوانەکە بەڵە بووی بانزینەکەی نەڕوە ئەنی زۆر خاوێنە زۆر سارێکی زۆر خاوێنە ئیتر حتا بڵێ سیاری چاک ئیتر بڵێ ئەو نەی پیامە کێشە کاکە یا شتە هاوسێکە بازاری خەڵک مەشکێنە کاکە ئەتەوێت ئەوەش مەکینەکەی کاکە سێریکە مەکینێک نەڕوانی هەیە نە هیچ زۆر پاک و جوانە ئەوشە ماتۆری هینە هی سەلاجێ ئەوە سیارەکە ماشەڵڵا ئەو بوو جل باسینە بەڵێ خوا پیرۆز بێ یەخوا پیرۆز بێ ڕسمی شتەگرێ ماشەڵ بەخوا بەس دەخۆ جوانە یا ڕەبی خوا بیکێ بە شتێکی باشتر یا ڕەبی جەماعەت باوێنەکەشی گری جان وەختی خۆی ئەم پرۆژەیە نەبوو هیچ ئەمانەی چی نەبوو درگاکە لەکوێ درگاکەی سپێکە تا درگاکە هیچ نەبوو هەر هەمووی عایدی من بوو گچگانەکەی کاکە ڕامەکێ باشە دێ کاکە جان باشە دێ باش ئەو کاتە پارەی عێراقی و ئەم دینارۆمشانە نەبوو هەر هەمووی سکە بوو ماماتۆ چی بوو سکە هی پەردە